زانکۆی فرانکفۆرت، ڕێوڕەسمێک بۆ بەرزڕاگرتنی یادی دە پێشمەرگەی کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستانی ئێران کە لە هێرشی مووشەکی کۆماری ئیسلامی بۆ سەر ئوردوگای ئەم حیزبە لە زڕگوێزەڵەی باشووری کوردستان گیانیان لەدەستدا. ئەم ڕێوڕەسمە بە میوانداری کۆمەڵەی شۆڕشگێڕ و بە بەشداری کوردانی دانیشتووی ئەوروپا و نوێنەرانی حزب و لایەنە سیاسیەکانی هەر چوارپارچەی کوردستان بەڕێوەچوو. ئەم کۆڕە بە خوێندنەوەی شیعر و پەخشان و بروسکەی لایەنە سیاسیەکانی کوردستان دەستی پێکرد و دواتر بە چەند پارچە مۆسیقا ڕازێنرایەوە و کۆمەڵێک پەیامیش ئاراستەی خەڵکی کوردستان و هەموو لایەنە سیاسیەکان کرا. بە هەموو خەڵکی کوردستان ئەڵێم سەری ڕێز و نەوازش دادەنەوێنم لە بەرابەر ئیرادەی خۆڕاگری و هەروەها ئەمەگناسیان کە ساڵانێکی زۆرە بەرانبەر بە ڕژیمی دیکتاتۆری کۆماری ئیسلامی لێهاتووانە، ئازایانە و شۆڕشگێڕانە بەرانبەر بەو ڕژیمە ڕاوەستاون و ئەمجارەیش نەیانهێشت کە بنەماڵەی سەربەرزی گیانبەختکردووانی کۆمەڵە بە تەنیا بمێننەوە و هاوسۆزی و هاوخەمی خۆیان جارێکی تر بە نسبەت کۆمەڵە و بە نسبەت ئەو بنەماڵە سەربەرزانە ڕاگەیاند. بەڕێوەچوونی ئەم کۆڕە لە کاتێکدایە کە هێرشەکانی ئەمریکا دوای شەڕی 39 ڕۆژە دیسانەوە بۆ سەر ئێران دەستی پێکردووەتەوە و بەردەوامە و ئێرانیش وێڕای لاوازبوون و تەریک کەوتنەوەی زیاتر لە ئاستی جیهانیدا لەسەر هێرشەکانی خۆی بۆ هەرێمی کوردستان و حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە باشوور بەردەوامە. جمهوری ئیسلامی لە ئێمە ئەترسێ، وەحشەتی لە ئێمە هەس، ناتەوانیەکانی لە جەنگا و لە شکەستگەرێکا کە لە حکومەتگەرێ وەک ئامریکا و وەک ئیسرائیل خواردگیە بە سەر ئێمەی کوردا خەریکە جوبرانی ئەکاتەوە. بەشداربووانی ئەم ڕێوڕەسمە دوو داواکاریان هەبوو، داواکارییەک ڕوو لە حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆ یەکگرتن و یەکڕیزی، داواکارییەکیش لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە تایبەت سەرۆک ترامپ بۆ پشتیوانی لە گەلی کورد. داواکارم لە هەموو هێزەکانی کوردستان بە تایبەت هێزە سەرەکیەکان حزبی کۆمەڵە و حزبی دیموکرات بتوانن لەگەڵ پژاکا لەگەڵ لایەنەکانی ترا وەکو پاک وەکو خەبات هێزێکی یەکگرتوو دروست بکەن بەڕاستی پێویستی هێزی یەکگرتوو لە ئێستای بارودۆخی ڕۆژهەڵاتا پێویستیەکی زۆر زۆر گرنگە. داواکاریکم لە دەوڵەتی ئامریکا و هەروەها سەرۆک ترامپ هەیە کە پشتیوانی بکا لە گەلی کورد کە بەڕاستی بەو ئازادی و ئامانجەی کە ئەیانەوەی بگەین چۆن بەڕاستی لە بە درێژەی مێژووی کورد سەلماندوویەتی کە نرخی ئەو ئازادیەی هەموارە پەرداخت کردووە و و لەگەڵ کومیتە نێودەوڵەتییەکان و ئەلەلخسوس ئامریکا دەتوانێت هێزێکی چالاک بێت بەرامبەر بە کۆماری پەت و سێدارە. داوام لە ئەمریکا و لە ترامپ هەیە کە لەو وەزیەتەی کە لە کوردستان و لە ئێران هاتووەتە پێش پشتمان بگرن لەگەڵمان بن داوای یارمەتیان لێ دەکەین و هەروەها داوای یەکگرتنەوەی ئەو هاوپەیمانیەی کە لەناو کوردا بووە پێم خۆشە باشتر و چاکتر گەشە بکا و باشتر و هاودڵتر بن لەگەڵ یەکتر لە بۆ ڕزگاربوونی نیشتیمانەکەمان. بەڕێوەبەرانی ئەم ڕێوڕەسمە ئەڵێن پەیامی سەرەکییان دڵنیاکردنەوەی خەڵکی کوردستانە بۆ بەردەوامبوون تا گەیشتن بە ئازادی و ڕزگاری نیشتمانەکەیان. جەمشید بەهرامی، دەنگی ئەمەریکا، ئەڵمانیا، فرانکفۆرت.